خوێندکاری کۆلیژە جیاجیەکانی زانکۆکە سەردانی سەنگەرەکانی بەرگریان لە کەرکووک کرد. لەو سەردانەدا پاڵپشتی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگا دووپات کردەوە و ڕایانگەیاند کەرکووکیەکان لە سایەی قارەمانێتی پێشمەرگا سەروماڵیان پارێزراوە. سەرۆکی زانکۆی کەرکووک و ژمارەیەک خوێندکاری کۆلیژەکانی زانکۆکە لە سنووری کەرکووک سەردانی هێزەکانی پێشمەرگەیان کردو ڕۆڵیانیان لە پارێزگاریکردن لە کەرکووک و پێکهاتەکانی بەبێ جیاوازی بەرزنرخان. پشتیوانی خۆشیان بۆ دووپاتکردنەوە و ئاماژەیان بۆ ئەوە کرد هاوکاریکردن و پاڵپشتیکردنی هێزەکانی پێشمەرگە ئارکی هەر تاکێکی کوردستانە، چونکە ئارامی و سەقامگیری شارەکە لە سایەی قارەمانێتی و دلێری ئەواندایە و خوێندکاران دەتوانن بە ئاسایی درێژە بە خوێندن بدەن و بگەن بە ئامانجی چەند ساڵەیان. مامسەی جامعەکانی عەمیدەکانی و مامسەکانی تەلەبەکانی طبعا دعم دەکەنەوە قوات پێشمەرگا، ئەوە طبعا دیفاع دەکا عن کەرکووک، ئەوە طبعا دەزانن ئەوە داعش ئیرهابی ئەگەر هات بۆ کەرکووک هەمووی عالم دەرەوە، بەس الحەمدلله قوات پێشمەرگا هەمویان ئێستا لێرە وستاون دیفاع دەکەن عالەمەی لە داخل کەرکووک. ئینشاءالله خلال ئەم فترە هەمووی تەواو دەبی ئینشاءالله یەک داعش یەک ئیرهابی نامێنی. ئێوە کۆمەڵەی خوێندکارانی زانکۆی کەرکووک ئەمڕۆ بەسەرکردنەوەی هێزەکانی پێشمەرگەمان کرد لە سەنگەرەکانی بەرەکانی جەنگدا و پشتیوانی خۆمانەوە کۆمەڵەی خوێندکاران پشتیوانی خۆمان و پاڵپشتی لە هێزەکانی پێشمەرگە دەکەین و دنیایش دەکەین و ئەوان لێرانەکە پشت دیفاع لە ئێمە دەکەین. ئێمەش لە ناوی شاری کەرکووکدا بە قەڵەم دیفاع لە شارەکەی خۆمان دەکەین و لە نەتەوەکەی خۆمان دەکەین. سڵاوی خوێندکاران و قوتابیانی زانکۆی کەرکووکمان هێناوە بۆ هێزەکانی پێشمەرگە. پشتگیری خۆمان دووپات کردوتەوە بۆیان، هەست کاتێک ئەوان پێویستیان بە ئێمە بێ ئێمەش پێشمەرگەین و دێینە بەرەکانی جەنگ، هەست کاتێک ئەوان پێویست کەن ئێمە قەڵەمەکانمان فڕێدەین و چەکەکەین نشانمان شان بە شانی براپێشمەرگەکانمان دیفاع لە خاک و نیشتیمان دەکەین. ئامادەی خۆمان و پشتگیری خۆمان بۆ براپێشمەرگەکانمان دووپات دەکەینەوە و ئێستاکانەش هاتوونێتە سەنگەرەکانی بەرگری بۆ بەرگریکردن لە براپێشمەرگەکانمان و بەسەرکردنەوەیان و بۆ ئەوەی کە هەست بکەن کە خەڵکی ناو شاری کەرکووکش هەر هەمووی لەگەڵیانە و گەنجان خوێندکاران هەر هەمووی پاڵپشتی بۆ هێزەکانی پێشمەرگە دووپات دەکەنەوە. لە بەرامبەریشدا هێزەکانی پێشمەرگە تاکیدیان کردەوە پاڵپشتی کۆمەڵانی خەڵکی کوردستان مایەی خۆشحاڵی هێزەکانی پێشمەرگە و سوورتریان دەکات لە تێکۆشان و خەبات لە پێناوپاراستنی خاک و خەڵکی کوردستان. دیارە هاتنی جەنابی سەرۆکی جامیعە و عەمیدەکان و دکتۆرەکان و مامۆساکان و خوێندکارەکان بۆ سەنگەرەکانی پێشمەرگا ورەیەکە هێزێکە کە ئیدا بە هێزی پێشمەرگا ئەوە ئەگەیێنێ کە هێزەکانی پێشمەرگا بە تەنیا نین لە سەنگەرە، بەڵکو هەموو کەسێک لە ڕۆشنبیر، لە دکتۆر، لە خوێندکار، لە ئەدیب، لە نووسەر، لە جووتیارێک، لە کرێکارێک، لە هەر کەسێک کاسبکارێک بگری پشتیوانی هێزی پێشمەرگەیەکە و هاوکاری هێزی پێشمەرگە. هێزەکانی پێشمەرگەی کوردستان بە درێژایی زیاتر لە 1000 کیلۆمەتر سنووری خاچی کوردستان دەپارێزن و پارێزگاری لە خاچی کوردستان دەکەن و هاوڵاتیان دڵنیا دەکەنەوە کە ڕێگە نادەن تیرۆریستان و ناحەزانی ئاشتی و پێکەوە ژیان زیان بە ئازادی کۆمەڵانی خەڵک بگێنن. شڤەن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. بەرەوبەرایەتی پۆلیسی نەوتی باکوور هەڵ